بەناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاوتان لێبێت بەڕێزان، خۆشحاڵ و شادومانین لە بەرنامەی دووەمی بیناکردنەوەی تاک پێتان دەگەینەوە. ئەڵبەت ئێمە لە بەرنامەی یەکەمدا باسمان لە گەردوون و پەیوەندی بە خوای گەورە کرد، لەگەڵ ئەوەی کە بابەتێکی ئاڵۆزە و دەکرێ ئینسان لە چەندین ڕووەوە هەڵوەستەی لەسەر بکا، بەڵام ئێمە بەو دەرفەتەی کە لەبەردەستمان بوو، بەو کورتی و پوختییەی کە مەبەستمان بوو، توانیمان شتێکی لێ هەڵێنجین، بابەتێک بۆوەی کە ڕێخۆشکەر بێت دواتر پەیوەستی بکەینەوە بە خودی ئینسان و و عیلاقەی بە ئینسانەوە. ئەگەرنا بابەتەکە زۆر مانا هەڵدەگری، لە زۆر ڕووەوە دەکرێ باسی بکرێ و بابەتێکی ئاڵۆزە. ئێمە هەر وەکو لە ئایەتەکەی لە بەرنامەی ڕابردوو باسمان کرد، سنریهم آیاتنا فی الآفاق وفی انفسهم حتی یتبین لهم انه الحق. کەواتە باسمان لەوە کرد ئێمە ناتوانین لە خودی ئینسان تێبگەین هەتا لە ئافاقی ئینسان، لە دەرەوەی ئینسان، ئەوەی کە پەیوەستە بە سەرووی ئینسان، لە هەموو ئەو بابەتانە نەکۆڵینەوە. گوتمان دوور دەڕۆین بۆوەی دواتر لە نزیکەوە لە خۆمان تێبگەین. لەم بەرنامەیەدا لەگەڵ ئەوەی بەشێکی تەکمیلە بە بەرنامەی یەکەم دەبێ، دەچینەوە سەر باسی گەردوون لە دوو پرسیار و تەوەری هەستیاردا، بەڵام دەمانەوێ باس لە پەیوەندی و عیلاقەی ئینسان بە گەردوون بکەین. هەرچەندە هەمانە ئێمە لە حەزارەتی ئیسلامی کە ئیستنباتی قورئانە، لە چەند ڕوویەکەوە ئینسان دەبەستێتەوە بە گەردوون کە سێ ئاماژەی پێکردووە لە سێ ڕووان. یەکەمیان پەیوەستە بە تەسخیر کەوا ئەو بوونەوەرە، ئەو گەردوونە بە زەوییەوە هەمووی دروست کراوە بۆ لە خزمەتی ئینساندا بێ. دووەمینیان مەسەلەی جێنشین بوونی خوای گەورەیە ئینسان لەسەر زەوی لە قورئاندا هاتووە. وە سێیەمینیشیان مەسەلەی ئیعمارە، ئاوەدانکردنەوە. کەواتە ئەو سێ بابەتە لە ژیاری ئیسلامی، لە حەزارەتی ئیسلامی ئینسان دەبەستێتەوە بە گەردوون. بۆیە ئێمە هەوڵ دەدەین لەم بەرنامەیەدا هەڵوەستە لەسەر ئەم پرس و بابەتانە بکەین لەگەڵ بەڕێز مامۆستا مەسعود عەبدولخالق ماستەر لە فەلسەفە. مامۆستا زۆر بەخێر بێی. زۆر زۆر سوپاست دەکەم. دەست خۆش بی بۆ ڕوونکردنەوانە. مامۆستا لە بەرنامەی یەکەم ئاماژەکم پێدا، بەڵام لە شوێنێک هەڵوەستەمان کرد، دەمەوێت پرسیارێکی تێدا بکەمەوە. کاتێک کە گەردوون بیئەیەکی فراوانی هەیە، وەک دەڵێ هەندێک جار لە عەقڵ و سنووری ئینسان تێدەپەڕێ، بەڵام پرسیارێک دێتە کایە، ئایا خوای پەروەردگار، ذاتی ئیلاهی جل جلالە، بۆ خۆی لە کوێی گەردووندایە؟ لە داخیلی گەردوونە یان دەرەوەی گەردوونە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان. خۆی کە سوئال دێتە سەر دەرەوەی گەردوون یان خوای گەورە کەلیماتەکانیش ئەوی تەعبیر لە سوالەکەی دەکا هەڵە دەردەچی. کەواتە خودی پرسیارەکەی من هەڵەیە؟ هەرچی گۆترایە چونکە تو ناوی زاتی خواتینە لە تاریخدا بێجگە لەوەی وەحی وەحی بەخۆی کە گۆتی و نا باقیەکەی کە هەرچی ئینسان لەسەر خوای گۆتی لەسەر زاتی نەک لەسەر مەخلوقاتی لەسەر خالق خۆی بریتیە لە تاریخی ئەخطا چونکە هیچ کەلیمات و عیبارات و جوملەک نیە تەعبیر لەوی بکە ئەو کەلیمات و تەعبیرەی کە هەیە ئی ئەشیایە ئی مادەیە ئی خواش لەیسە کەمیثله شەیئە بە مەعنا ئێمە جوملە و کەلیماتیشمان نیە بۆیە هەر سوال کە دەرێی لا غەڵەتە کێ غەڵەتە بەڵام ناچاریشین تەعامولی لەگە بکەین کە پرسیارەکەی یعنی کەواتە من ناتوانم ئێستا بچمە ناو بابەتە. بەڵام لەبەر ئەوەی دەبی بچینە ناو بابەتەی لەبەر ئەوەی ئەوڕۆ سەدەی 21ە سەدەی کیمیا و فیزیا و گەردوون زۆر باشە مامۆستا لە چ ڕوانگەیەکەوە بچین باس لەو بابەتە بکەین؟ دەبی تەواو هەر سوالەکەی خۆت لە چێ مەسەلەن ئەو پرسیارە دەکرێ ئەخر هەیە دەرێ لە ئاسمانە هەیە دەرێ لۆندەی شەوان دێتە خواری حرەکە دەکا هەیە دەرێ لە کونجەکی خۆی ئەو قسەی ئەوڕۆ نیە خۆم ئەو قسەی سەردەمی یۆنانیەکانی قەدیمیشە کە باسکرایە خوای گەورە لە چیە بەس سوالەکە لەوەی غەرە دەچی خۆ لەرجێکی برێ بری مەسەلەن لەسەر عەرشە بری لەسەر کورسیە بری لە ئاسمانە بری لە زەویە بری لە ناو کۆلانە ڕەشەکان لە هەرچی خۆ یەک سوال هەمووی هەر دەتەچین ئەدی پێشی دروست کردنی ئەوانە لە چێ بووە قابلە بێ جێ بووە جوانە جێ لە بۆ مادەیە لە بۆ خەڵقە لە بۆ مەخلوقە لە بۆ خاڵق نییە بە هیچ ناوەک معنایشی نییە سوالەکە. کەواتە ناتوان هیچ شوێنێک دیاری بکەین. هەی ئەوجا خۆی زۆربەی عولەمای گەورە. باسی ئەویان کردیە کە منەزەهە منەزەه معنای چیە؟ معنی ناتوانی وە بری ناتوانی بری لە ئاسمانە لە عەردە چونکە گەر گوتت لە ئاسمانە بە معنە لە عەرد نییە کە گوتت لەوێ معنە عەرد و ئاسمان لەوی کەور ئەگە گوت لە ناو داخلی گەردوونە بە معنە ئەو گەردوونە لە خوای گەورەترە معنە جێی بووە. ئەگەر گوتت لە دەرەوەیە لەسەر گەردوونە و لەسەر جێیەکە دانیشتیە بە مەعنا دیسان ئەوە یعنی ئێستا لە ئینجیلی بەرنابە فەقیرەی ویستیتی مەتحی خوای زۆر زۆر گەورە بکە دەرێ ئەوە ئەو هەموو زەڕاتەی دەبین لەسەر عەردی ئەرێڵ دەبین دەرێ هەموو گەردوون و عەرش و هەموو لە چاو خوای یەک زەڕە هەر هەر غەڵەتە خۆ مەتحەکی گەلەک گەورەی کردی نیە بەس هەر غەڵەتە ناکرێ قیاسی مەخلوق بە خاڵق بە هیچ نەوعێکی بۆیە خوای گەورە ئەوها نیە ئەمە مادەک بی یان بەرجەستەک بی هەتا بیشوبهێنین کەواتە مامۆستا ئەو ئایەتە کە دەفەرموێ لەیس کەمیثلیه شەیء ناتوانی پرسیار لە هەموو شتێک بکەین لەبەرئەوەی کە بە هیچ شتێک نەچێ ناتوانی بشیشوبهێنی بە هیچ بابەتێک. خۆی جا مشکیلە ئەوەی هەیە باوەڕی بەو ئایەتەی نیە. درێ کاکە تو لۆ ڕێم لێ دەگری خوای گەورە بە خۆی ڕێی دایمێ ڕێی دایە کە سوال بکەم و ئەو بکەم لۆ ڕێم لێ دەگری یعنی معلوماتی نییە لەبەر شتی گەورە درێ لەبەرێت ناچاری ئەو دراسەش بکەی بەڵام شتەشکە ئەوەیە کە درەی جێ جێگە و ڕێگە ئەوەی کە درێن منەزەهە لەو ئەوەی بە مەعنای ئەوەیە خودای گەورە نەوعە شتێکی ترە ئێستا ئەو قسەم نەکرد نەوعە شتێکی ترە غەڵەتە ئەوەش هەڵەیە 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 بەڵام هەر یعنی بالضبط بزانە چۆنە بالضبط ئەتۆ تەبێ دیراسەی زاتی خوای بکەی بریتیە لە دیراسەی نەزانینی خوای گەورە بالضبط یعنی تو دراستەکەی دەکەی دەگەیە نەتیجە چی کە نازانی یعنی تعریف الذی لا تعریف له ئەو تعریفە ئیە یعنی بە معنی بەو ئەوەی دەچی بۆیە ئەو با چکەوە مهم جوانە بەڵێ کە دەرێن منەزەهە بە معنی لە ئەوها نییە یعنی نە لە ناوێیە هەندێک عالم جوانیان هەیە لە ناوەوەی گەردوونە لە ناو گەردوونە لە دەرەوەی گەردوونە لە ناو گەردوونیشە لە دەرەوەشە هەمووشی ڕاستە هەمووشی غەڵەتە زۆر جوانە ئەو مەسەلەن یەک لەوانە شەمسەدین شەهرەزووری سەیفەدین ئامێدی ئیبن سینا زۆر جوانیان هێنای ئەوانە. مامۆستا تێڕوانینێک هەیە کە بە تایبەتی لە ناو عالەمی ئیسلامی کە باس لەوە دەکا یانی وەکو تەجسیم نا وەکو ئەوەی کە عیلمی خوای گەورە لە هەموو شوێنێک. ئەوها جودایە عیلمی عیلمی خوای گەورە عیلمی موتڵەقە لە سەد جیان درێ علیم قدیر و بكل شيء علیم ئەوە تەواوە هەموو شتێکی تەبعا علم کە گوتت مطلق لە فەلسەفە لە دین لە زانست مطلق بە معناوی سنووری هەر نییە زۆر باشە معناوی بە هەموو شتێکی دەزانەوە هیچ کەواتە ئێستا ئەمە تێڕوانینێشکە هەیە لەسەر ئاستی بە درێژایی مێژووش زۆر جار لێکدانەوەی بۆ دەکرێت خەڵکانێک پێیان وابووە لەسەر ئاستی فەیلەسوفەکانیش کە ئەو تەبیعەتە بە سروشتی خۆی دێ و دەچێ، مەدار دەکات، دەجولێتەوە و هەشمانە بۆ نمونە لە شەریعەتی ئیسلامەوە کە دیارە یانی کە مەخلوقە خالقەکەی خوای گەورەیە، خوای گەورە بەڕێوەی دەبا. بەڵام ئەو دوو بابەتە ئەوە چۆن بتوانین بیکەینە زمانێکی زمانێکی سادە کە کۆمەڵگەی کوردی تاکی ئێمە بە ڕوون و ڕاشکاوانە لێی حاڵی بێ. خۆی ئەو سوالە سوالێکی مەسیڕیە لە سەدەی 21 بەڕێیم. چونکە ئێستا وەکو برێی سیراعی ئیلحاد و دین یان سیراعی باوەڕ و زان هەرچی ناوی لێ دەنێی گچکە بوویتەوە هاتە سەر ئەو مەوزوعەی ئەدی ئەو گەردوونە کێ بەڕێوەی دەبا یانی هەیە لەوەی وحدة الوجود تات کاتی خۆی بیان وەخوای گەورە بە خۆی لە ناو دروست کراوە بە خۆی دروستی کردیا خۆشی دەوێ هاتێ لە ناوەوە ئەو گەردوونەی بە خۆی بەڕێوە دەبا وحدة الوجود لەوەی هات. کە دیسان لێرەش تێگەیشتنەکەمان هەر هەڵەیە مامۆستا لەبەرەی شێوازی بەڕێوەبردنەکە چۆنە وانە؟ خۆی پرسیارەکەی جەنابت ئەوها ئەگەر داوای سادەترت کرد ئەرێ ئەو گەردوونە کێ بەڕێوەی دەبا؟ کێ بەڕێوەی دەبا بە خۆی یان وەکی ئێستا علوم درێ قوانینی تەبیعی یان قوانینی تەبیعی یعنی چییە؟ لە قورئان زۆر بە حتا مەسەلەی کون فەیەکون ئەو ئایەتەی کە باس دەکاتن یانی ببە دەبێ یانی ئەوە چۆن یانی ئەو شێوازە؟ وەڵای ئەوەش گرنگە حەزەکەی ئەوەت لەبیر نەچی کون فەیەکون لە چێیە قوانینی تەبیعی لە چێ یعنی کون فەیەکون چه علاقی بە قوانینی تەبیعی هەیە؟ ئێجا ئەوەش هەر باس کەین مامۆستا. ئێستا دەکرێت ئێستا لەگەر ئەوەی باس کەین. باش. لە بەهەندی زۆر گرنگە ئەوەی باس بکەین. ئەمە ئەمە هیچ شک و گومان نییە کە مەوزوعەک عەقڵ و عیلم و فەلسەفە ڕادەوەستی ئەمە ناچارین پەنا بدەبینە بەر کتێبە ئاسمانیەکانی قورئانە، ئینجیلە، تەوراتە. براهمای هندیە، کنزا ڕەبای مەندائیەکانە، حەتا کتێبی ئێزیدیەکان مەسحەفی ڕەش و جلێوە مهمە ئینسان تەمەشای کتێبی تر هەیە، کتێبی ئاڤێستا هەیە، یانی ئەوانە هەموو سوودی هەیە چونکە شتی تێدا مایە هەندێک تایبەتی قورئان کە دەستکاری نەکرایە پڕە لە مەعلوماتی زۆر زۆر وا کە کلیلی گەورەی علوم ئەوڕۆ لێی عاسی بووە لە بۆی دەکرێتەوە لە قورئاندا ڕاستە علەما زۆر باسی سەبەب و مسبب یان علە و معلولیان کرد یان هەندێکیان ئێستا باسی قەیوم دەکەن حی القیوم بەڵام بەڕای من جوابی نهایی نییە ئەوە یعنی خوای گەورە ئاماژەی بە بەڕێوەبردنی ئاسمان و زەویەکان لەوانە نادا ڕاستە سەبەب بەڕێوەبردنی گەردوون لە سەبەب و مسەبیب، بەڵام سەبەب و مسەبیب بەشەکە لەوەی کە ئێستا وا باسی دەکەم. لە پاش دروستکردنی ئەرد و ئاسمان ئایەتەک هەیە قسە زۆر بە سەریعی خەڵک بەسەرترە. لە کۆتایی وەچی دروست کرایە و ئەو دێزاینەی ئێستای وەرگتیا دەرێ وئەوحا فی کل سماء امرها. ئەمر ئەو قەوانینانەیە کە کە دێزاینەکە دروست بووە. کەواتە مامۆستا تۆی بڵێی یەک جار بەرمەجە کرایە و بەڕێوە دەچێ؟ ئا خۆی لەبەرچی درێ وأعطی کل شیء خلقه ثم هدی یانی خەڵقەکە جودایە عەمەلی خەڵق هەدایەکە وێ ئەو ئەمرەی تێدا کرایە یانی کەواتە خوای گەورە بەخۆی نەهاتیە ئەو ئەستێرەی بۆی دابڕوە ئەو ڕۆژەی بۆی داوە بارانی لە بۆ ئەو لای بینی و هەرا و سۆ وریایە گوێکی لە کوردەواری خۆمان درێ مەجالی نییە سەری بخورین ئەخ لەوەی هات هەندێک کتێبی ئاسمانی دەرێن ڕۆژی هەفتەم خوای گەورە لە ئیسراحەتە ئیسراحەتی ئەوەی نییە یعنی هەر خەڵقەکی بەڕێوە نابە هەر ئەو گەردوونەی مە نییە هەزاران هەزار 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 نەوع خەڵقی کە هەیە ئەمە هەر ناتوانین تعریف هەزار جارمان لە بۆ تعریف تێش ناگەی ئەو هەموو ئەو بەڕێوەی دەبا بەس چۆنە بەڕێوەبردنەکەی بەخۆی نییە بەو پەنجەی وا بکە وەکی ئەوەی سەرپەرشتی مۆسیقای دەکا یان ئەوەی سەرپەرشتی جەبهەی دەکا یان ئەوەی مرورەکە ئەو سیارەی دەڕوێنی ئەوەی دەڕێ ئەوها نییە. ئەوە لە سنووری عەقڵی ئێمە ئیش بەڕێوەبردن ئاوایە. ئەوە لە سنووری عەقڵی ئێمە وایە لەوێ نا. ئەمرەکە ئیتڵاقی ئەمرە چی کردی خۆی سەید قوتب زۆر جوان لەوەی باسی کردی. چۆن باس دەکەم؟ کە باسی ئەمر بەس ئەو باش زانیتی دەرێ وای بۆ دەچم ئەو ئیش سەردەمی وا بوو هەندە لە مێژ نییە بەڵام عەقڵ ئەوەندە من تەتەوری نەکرد گوتی وای پێ دەچم ئەو لەگە ئیتڵاق نەوامیس الکەونیتی بەس چونکە ناموس الکەون قوانینە نا ئێمە دەرێن هەی فلان بێ ناموس کەواتە مامۆستا لە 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 هەر شوێنێکی قورئانی پیرۆز باسی ئەمری کردبێ مەبەستی پێی قوانین و بالضبط لایەنە مەعنەویەکەیتی دەزانی چۆنە؟ زیاد دەکاتەوە لە شەی ئا ئەو تەواوە بەڵێ. خۆی لە کە درێ ئەلا له الخلق والامر تا یان دوو شت هەیە یعنی ئەو گەردنە دوو کۆدی هەیە ئەگەر بتەوێ وەکو برێی شفرەکانی گەردوون کەشف کەی یان ئەبعاد ئەوی پێی دەگوترێت dimension کەشف کەی دووە. دەبێ هەر یەکەو لە دەروازەی خۆی لۆی بکەی. خەڵق و ئەمر. تا ئەو گەردوونە ئەگەر بتەوێ شەی کەوێ نیهائی نیهائی خەڵق و ئەمرە. بەڵام خەڵق و ئەمرەکە چۆنە؟ ئەوە لە دەرفەتەک ئیشاڵا محازەرەکی تایبەتی لەسەر باس دەکەین چۆنە عیلاقەیان پێکەوە هەر معادلەک شتەک لە خارجی خەڵق و ئەمر هەیە نییە. خەڵقەکە چۆنە بەبێ ئەمر ئەمر چۆنە بەبێ خەڵق ئەوە لە دەرفەتەش کە باسی دەکەین. کەواتە مامۆستا ئەمە کون فەیەکون و پەیوەندی بە قەوانین و خەڵق و ئەمریش لە بەرنامەکانی داهاتوو لە شوێنی خۆی هەڵوەستەیان لەسەر دەکەن وەڵا زۆر بۆ ئەوەی گرنگە. کاتیان پێ بدەین. دەزانی باش نییە؟ ئەمە ئەگەر بمانەوێت تێبگەین لە گەردوون لە کۆتاییەکەی وەکی جەنابیشت باس کرد لە ئینسان چونکە ئینسان عالم الأصغرە هیچ شک و گومانی نییە ئەگەر لە گەردوون نەگەین لەوێ ڕا نێینەوە ناو ئینسان تێی ناگەین زۆر گرنگە ئەمە لەوەی بگەین کە ئەو گەردوونە بەڕێوەبردنەکەی خۆیتی ینی ئەوانەی قسەیان لەو مەوزوعی کردی زۆر گرنگە چکە مەجموعە گەنجمان مەجموعە مامۆستای زانکۆمان ئێستا پشتیوانی بۆی دەکەن بۆ سوال درێن ئەو گەردوونە بە خۆی خۆی بەڕێوە دەبا ئێ ڕاستە خۆی خۆی پێ بەڕێوە دەبا بەڵام بە چ بۆی کە قانونێکی هاتیتەوە نەوەک برێ داماننا کاکە ئەوەی ستیڤن هۆکینگ گۆتی جازبیە هەبوو لەگە وزەی خەڵق دەست پێ کرد بەڵام خۆ ئاخر دیسان جازبیە وزە شەیئە مادەیە خەڵقە بە معنی هێشتا جوابەکەی نێتەوە وەقەتی جوابی پێ نادرێتەوە هیچ کەس جوابی ئەوی پێ مامۆستا نمونەیەکی زۆر سادە تەشبیه نەبێ بۆ بابەتە ئێمە چونکە بابەتەکە ئێمە بابەتێکی قووڵە هەم لە ڕوانگەی ئاینی هەم لە ڕوانگەی فەلسەفی و عیلمەوە بەڵام بۆی بینەران تێکەڵی بابەتەکەمان ببن زۆر وشک نەبێ ئێستا بۆ نمونە هەموو ئەو کەشتی ئاسمانیانەی کە هەڵدەدرێن لە سەرەتاوە لە دەستی زانستی ئینساندایە بەوەی کە دەچێتە گەردوون. بەڵام کە لە تەبەقەی زەوی ئاوا دەبێت دەچێتە ئاسمان ئیتر لەوێ خولگەی خۆی وەردەگرێت. ئەوە ئینسان نییە هەموو ڕۆژێ تەحەکومی پێوە بکات، ئیتر لەوێ لە قانونێکدا دەسوڕێتەوە. دەتوانین بڵێن لەو بابەتە؟ بەڵێ. هەر گەردوون وایە. جا ئەوە من هەر ئەوەی دەزانم. ئەتوش مامۆستا. ئەو سوالانەی کە لە قورئانی دەکرێت لە ئینسان. بەڵێ. کە باس دەکات دەرێ ئەو زراعەتەی ئێوە تەزرعون. ئەو ئێوەن یان ئێمەین؟ ئەم ئەم نحن زارعون. زانە ئەو سوالە چەند جوان. ئەوجارە دەرێ باسی شتەش کە دەکا. باسی ئەمە چەند کەیفمان بۆیت وەڵام فلان پێنج منداڵم هەیە. سوالت لێ دەکا. درێ ئەتو ئەتەمنون یانی ئەوە شتەکان باس دەکا ئەو شەرمێ ناکە لە یانی زۆر ئەو پێدا دێ هەر ئەوە نییە ئێوە ئەو ئاوەی لە ئەگەر کردمانە ئوجاجە زۆریت کە هەیە پێدا دێ ئەمە وا دەزانین ئەمەینە وەڵا عەردەکەم تۆ کرد و سەدار بە گەرمم هات چەند بە مەغروری نازانی ئەوە چ ڕوو دەدا لە ژێر زەوی دەیان قانون ئەو ئەمرێ ئەم باسم کرد سەدان قانون بەشداری دەکا ئەگەر بێ ئەوە ئەو دوای لە تا دەبێتە بەربوو لە پرسیاری ئەوەت کە ئەو جیاوازی ئەو ئەرزەی دەبڕۆ لەسەر مڕیخ ئەوەی بکە دەبڕۆ ئەگەر ئازای لەسەر مانجێ مستەئاوەکی بەچاوت داکە دەبڕۆ لەوێ عەردەکی بچینە بزانێت ئەوە ئەجە لەوەشدا حەزەکەم تەتەڕقەکی بکەم ئەو نەزەریانی ڕیکاردۆ کارل مارکس لەباتەی لەبارەی قیمەوە عیلاقەی بە ئیقتسادیەکان هەیە کە دەرێن قیمە عەمەل دیاریەک ئەدی تەسخیر ئەدی ئەوانە ئەو شتانی کە باسن کاکە ئەوە زۆر قوڵە ئەوەن تەنیە یعنی معادلەشی ئاسان دروستکەی برێی وەڵاهی قیمە یان ملکیە یان ئەوای ئیقتسادی ئەوە تەنها ئینسانە عەمەلی ئینسان نا یعنی عەمەلی ئینسان زۆر کەمە لە چاوەی دەگەڕێمەوە سەر ئەو ئاەتەی کە وئەوحا فی کل سماء ئەمرە جا فی معنای خۆی هەیە کل کل سما یعنی هەر حەفت ئاسمان فی کل سما و نارێ ئەمرە درێ ئەمرەها ئەوەن هەمووی دەقیقە یعنی ئەوە هەون تەنیا هەر هەر یەکە و ئەمرەهایەکە مامۆستا مەبەست پێی چیە لۆ هەڵوەستە لەسەر دەکەی یعنی ئەو های ئەمرەهایەکە لە بۆ سەماوات سەمایەکان دەگەڕێتەوە بە مەعنا ئەجە لێرەدا عیلاقەی بە کون فەیەکونەکە هەیە لێرە عیلاقەی بەی هەیە کە ئەو قەوانینانە هەبووە بەرمیجە کراوە لە ناو ئاسمان بەس گەیشتە وێندرێ و خوای گەورە ئەوحا چەند ئەوحا و ئەمر ئەوها لێ یەڵا ئیش بکە ئەچە توان بۆ خۆی ئەو ئەو قوانینانە ئیش کرد و تا ئێستا ئەو دیزاینەی کە گەردوون هەیتی بۆ قوانینانە ئیش دەکە ئەجەوە لە قورئانی ناوی ئەمرە بەس لە مصطلح علمی پێی دەورێت گوترێ قوانینی طبیعی. زۆر باشە ئەم دەمەوێت یەک سەرنجی بدەمە بینەران بەڕێزان تەبعەن ئێمە لەو بەرنامەیەدا کە مامۆستا ئاماژە بە هەندێک مەسادری کتێبە ئاسمانیەکان دەکات لە لەگەڵیشیاندا قورئانی پیرۆز کە هەڵوەستە لەسەر ئایەتەکان ناکە بە دەقیقی هەموو ئایەتەکان وەک خۆی بڵێتەوە دەمانەوێ بپرژێنە سەر هەموو بابەتەکان دواتر دەکرێ لە ڕێگەی بەرنامەکە بە شێوازی نووسین ئایەتەکان لەسەر شاشە ببینن بەڵام ئێمە مامۆستا دەیەوێ هەڵوەستە لەسەر کەلیماتی ئایەتەکان بکات نەک خودی هەموو ئایەتەکە وەک خۆی باشە مامۆستا. کەواتە پرسیارێکی دیکەم هەیە بەس ئەم دەمەوێت ناوبڕێک وەربگرم چونکە لەبەرەی لەو بابەتە دێینە سەر مەسەلەی زەوی لەوەی بابەتەکە لێک جیاکەینەوە بە باشیش هەڵوەستەی لەسەر بکەین دوای ناوبڕێک دەگەینەوە لای بەڕێزتان و درێژەی پێ دەین بەڕێزان و خۆشەویستان ناوبڕێک وەردەگرین پاشان پێتان دەگەینەوە. سڵاوتان لێبێت بەڕێزان. باشە مامۆستا ئێمە هەڵوەستەمان لەسەر ئەو تەوەرەی پێشوو کرد. وەک دەڵێی تۆزێک لە ئاڵۆزییەکەی ویستمان بگەینە شتێک. بەڵام پرسیارێکی دیکە هەیە، مەسەلەی ئەو گەردوونە تەبعەن دیزاینی خۆی هەیە. ئایا ئەو دیزاینە هەر لە سەرەتاوە تا ئێستا هەر هەمان دیزاینە؟ هیچ گۆڕانکاری بەسەردا هاتووە؟ تەغەیوراتەک تێدا ڕوودەدا بە مروری زەمان یان ئەوەتەی هەر ئەوەیە کە هەبووە؟ ئەمنیش وەکو جەنابت حەزەکەم ئەوەی ڕوونکردنەوەی بدەم کە لەبەرئەوەی ئەو گەردوونە ئاڵۆزە و عیلمی ئینسانی زۆر کەمە، ناچارین پەنا دەبەینە بەر نصوص. نصوصیش ئێمە قورئان و ئینجیل و تەورا ئەو هەموو کتێبە هەریەکە. هەزاران هەزار ئایەت تێدا تەبعەن هەموومان پێ لەبەر ناکری بەس ئاماژەی پێ دەین ئەوی جەنابیشت باشت گوت دوایەکە لەوی جا حتا ئی ئایەتی تەورات ئایەتی ئینجیل بە تایبەتی براهمە هندی زۆری مەعلوماتی گەردونی تێدایە ئەوە لەلایەک لەلایەشکەش ئەمە پاڵ پشت بەو کتێبانە نەبوایێ ئەمە نەمان دەتوانی لەو مەوزوعە ئاڵۆزانە. جا مامۆستا با شتەکی دیکە سەرنج لەسەر بدەم مادەم ڕەنگە بینەران ئێستا بڵێن کە قورئان هەیە بۆچی ئاماژە بە کتێبەکانی دەکەن ئەوانە نەسخ کراینەوە ئەوانە کاتی خۆی بووە ئێمە لە ڕوانگەی عیبادەتی باس لەو کتێبانە ناکەین چونکە لەبەرەی عیبادەتی هەر سەردەمێک بۆ کاتی خۆی بووە بە سەردەمی پێغەمبەرەکەی خۆی بووە بەڵام لە سوود وەرگرتن لە ڕوانگە عیلمیەکەی بێگومان ئەو کتێبانە کە لە عیلمی خوای پەروەردگارەوە هاتوون عیلمی خوای گەورەش ئەزەلیە کەواتە بۆ هەموو سەردەمێک دەکرێت ئیستفادەیان لێ بکرێت لە ڕوانگە عیلمیەکەیەوە. دەزانی چۆنە؟ پەیوەندی کتێبەکان بە یەکتر چۆنە؟ عەین وەکو گەردوونە. مادەم ئەو پرسیارەت کرد. بەڵێ. نەسخ نییە. موسەدیقەنە. زۆر فەرقی هەیە. پشتڕاستکردنەوە. پشتڕاستکردنەوەی هەم بەڵام چییە؟ هیچ مەعلوماتەک نییە لە ناو کتێبە ئاسمانیە هاتبی و لە قورئان نەهاتبی. بەس ئێمە ڕەنگە نازانین. کە نازانین ناچارین دەچین لەوێندرێ بڕێک تەفسیل تری تێدایە، ئەجزائی تێدایە، دێین دەنا ڕۆژێک لە ڕۆژان. وە ڕەنگە ڕۆژگارێک دابێت لە قورئاندا ئەو بابەتەش بدۆزرێتەوە. تاکید بەس چۆنە دەبینی لە پەراوێزی کۆتایی ئایەتەکە هایەکە شتەکە ئەمە هەست پێ ناکەی لەوێ دەدۆزرێتەوە. جوانە. لەبەرئەوەی ئەوە مساعەدەمان دەکات لە بۆی. زۆر باشە مامۆستا مەسەلەی دیزاینی گەردوون. لەبارەی دیزاینەکە ئێستا ئەوە ئەجا لەوەی دێینە سەر کون فەیەکون و ئەمر. دەی کەواتە مەسەلەی کون فەیەکون لەگەڵ قەوانین. کون فەیەکون جودایە لەگە ئەمر. بەڵێ. بزانە سەرەتای خەڵق بە کون فەیەکونە. لە تەوراتیش ئەم زۆر بە وردی تەمەشام کردیە لە ئینجیل لە هەموو کتێبەکان. کەواتە ئەو قانونانەی کە گەردوونی پێ دروست بووە لەگە ئەو قانونانەی کە گەردوونی پێ بەڕێوە دەچی لێک جودانە. وازحە قسە؟ بەڵێ بەڵێ دوو بابەتی جیاوازن هەر یەکە و قانونی خۆی هەیە. بدایەت کون فەیەکونە هەتا دەگاتە مدەش چونکە ئەو مەجموعە ئەو ئایەتەی کە باسم کرد و ئەوحا فی کل سنە ئەوە کۆتاییە. کەواتە لە مەسەلەی خەلق کردنەکەی کون فەیەکونە. کون فەیەکونە. بەس لە بەڕێوەبردنەکەی ئەمرە. ئەمرە تەواو. بەڵێ. کون فەیەکون ئێستا نەما. ئێستا گەردوونی مە بە کون فەیەکون بەڕێوە ناچی. بە موعجیزات بەڕێوە ناچی. بە خوای تەدەخولی خوای گەورە و ڕاستەوخۆ بەڵام بە کون فەیەکون خەلق کراوە. خەلق کرا. زۆر گرنگە ئەو مەوزوعە. جوانە. کون فەیەکونیش چیە؟ کون ئەمرە. یەکون خەڵقە. فەیەکە چیە؟ فەیەکە زەمەنە. بزانە ئەگەر ئەجا لێرە زۆر مهمە بزانین ئەمر لە پێش خەڵقە یان خەڵق لە پێش ئەمرە یان بە دیوێکی عیلمی و فەلسەفی مادە لە پێش قانونە یان قانون لە پێش مادەیە ئەو فەیە یەکلای دەکاتەوە. کامەیە مامۆستا؟ کون فە یەکون ئەگەر لەگە کون فەیەکە سفر بی ئەوە مەعنایە قانون و مادە یان ئەمر و خەڵق پێکەوە هاتیە. ئەگەر فەیەکە زەمەنەکی ببا چونکە هەندێک عولەما قسەی لەسەر ئەوەی کردیە ئەوە مەعنای یەکەم جار ئەمر هەبووە دەبێتە ڕیزبەندی. ئەوجە دوای خەڵق هەر ئەوەش ڕاستترە چونکە ئەمر نەمرە ڕوح نەمرە قورئان نەمرە قوانینی تەبیعی نەمرە حەق نەمرە ئەوانە هەموو بابی ئەمرن با بابەکەی بکە. مامۆستا ئەوەش دەکەینە تەوەرەیەک ئەو مەسەلەی ئەوانەی کە نەمرن ئەوانەی کە باش نییە؟ ئا. هەموو ئەوەی دەچێتەوە ناو مەخلوق و شەی ئەوە. ئەوە نەمر نین خالید نین بەڵێ نەمر نین. بەڵێ. ئێستا مەسەلەن بەینی ڕوح و نەفس ئەو هەموو قسە کرایە ڕوح تەبعەن ڕوح نەمرە. بەخوای مامۆستا لێ ناگەڕێم بچێ ناو مەوزوعی لەبەری ئەو بابەتەم جارەشە ژێ لێ بووە ئەگەر بچێ ناو بابەتی ئەوی دیکە لەبیر دەکەین بەڵام تەوەری تایبەتی دەینێ ئێستا مەسەلەی کون فەیەکون لە مەسەلەی قوانین و لە مەسەلەی دیزاینی گەردوون. زۆر باشە لە پاش ئەوەی ئەو دیزاینەی کە ئێستا وەریگرتیە ئەو دیزاینە سابیتە. بەڵێ. یانی هەرچەندە نیوتن، کیپلەر زۆر سۆفی هوش بوونە، زۆر دیندار بوونە، بەڵام وا تێگەیشتبوون کە ناوە ناوە ئەستێرەکان لە ئەنجامی سووڕان ئەو لەوێ بڕێک تێکەچی، ناچارە خوای گەورە بە عەجەلە دێ ڕێشی دێختەوە فۆرماتەکی دەکا. ئەوە لە عەقڵیەتی وان. لە بە فەقیرانە بە زۆر دلسۆزی دینیش بووینە، زۆر یانی کەس وەکو نیوتن و مامۆستا گرفتەکە ئەوەیە ئینسان کاتێک عەقڵی خۆی دەکاتە تەرازوو بۆ کێشانی شتێک کە لە دەرەوەی سنووری عەقڵیتی تووشی هەڵە دەبێت. بالضبط بزانە نیوتن و کیپلەر فەقیرانە قورئانیان نەدیتبوو بێ ئەو کتێبە بە هەدیە بدرابایە لە بۆی وەکو وەکو ئەو کورسیەی نییە ئەو عیلمەی کە هەیە بۆ پاڵپشت بە قورئان بێگومان زیادی دەکرد بێگومان خاستن ئەگەر تێگەیشتنەکە هەبوایە کە ئەو دێزاینی ئێستای گەردوون دێزاینی کۆتاییە بەڵام ئەو دێزاینە سابیت نیە دەبی فەرقی پێ بکەین یعنی کەون ساکن ئەی وترا ساکن و لە جێی خۆی و سابیت و ستاتیکی ئەوها نیە لە حەرەکەدایە هەمووی ئەو دەسوڕێ ئەو لەوی دەچێ ئەو فراوان دەبی گەردوون. ئەوە هەمووی دێزاینەکەی پێک دێنی. یعنی تەماشا بەس ئەو شێوازە دیزاینە شێوازەشی لە بیدایەتەوە هەروا بووە تا ئێستا؟ هەروا بووە. بەس مەسەلەی فراوانبوونەکەی لە قورئاندا ئاماژە بۆ دەکات کە بە بەردەوام لە فراوانبوون دەبێت. بنیناها بأید وإنا لموسع یعنی وإنا لموسعون لموسع ئەوە تەواو ئەوە فراوان دەبی گەردوون خۆی فراوانبوونی گەردوون لەسەر عەرشە کات خۆی باسیان کردیا کە عەرش لە گەردوون لە چاو عەرش کە وەکو زەڕەک لە چاو بەحرێبی بە معنە لەسەری فراوان دەبی بەس شەشکە گرنگە یانی کە دەرێ کل فی فلک یسبحون یانی باسی ئەرز دەکا باسی ڕۆژ دەکا باسی مانگ دەکا لە پاشان دەرێ وە کل فی نەیگوتی وە کلاهما ئەگەر بیگوت بای وە کلاهما بەس ڕۆژ و مانگی دەکرد کە دەرێ وە کل ئەخری قورئان دەقیقە بە معنی عەردیش دەکرد بە معنی عەردیش دەسوور لە فەلەکی خۆی دەسوڕێ ئەو کوتای بۆی فی فلک یسبحون دەرێ کل کل زۆر مهمە بەڵێ. ئەگەر بەس ڕۆژ و مانگ بایە دەگو وکلاهما فی فلک یسبحون ونیە؟ کەواتە هەمووی مەداری خۆی هەیە. هەمووی مەداری خۆی هەیە. ئەو کۆتایی بۆی دێنی کە وەڵا کۆپەرنیکۆس یان گالیلۆ یان فلان یەکەم جار دۆزیەوە کە عەرد دەسوڕێ دەنا وە لە قورئانی وەدرێ ئەو لە باسی عەرد دەکا باسی ڕۆژی دەکا باسی مانگی دەکا لە کۆتایی ئایەتەکەش دەرێ وکل فی فلک یسبحون ئەگەر دوو بایە وازح دیارە وە کلاهما دەیکە وەنیە؟ جوانە. ئەوە زۆر وردن ئەخر ئەجا ئەو وردەکاریەی لە قورئان کۆتایی نایە لەبەر هەندی دێزاینەکەی ئەوی پرسیارت کرد ئەو دێزاینە لە ئەوەلی هەتا ئەخیری وا دروست کرایە بە دوو مەرحەلە مەرحەلەی کون فەیەکون ئەوەلی ڕەت قافە فتقناهما ئەولم یروا الذین کفروا ان السماوات والارض كانتا كانتا رتقا ففتقناهما یەک پارچە بوو وەنیە؟ لێکمان کردیتەوە جدا ئەوە بە کون فەیەکون بوو هەمووی دروستکردنەکەی لێکردن هەتا گەیشتە ئەو دێزاینەی بەڵام دوایە بە ئەمرەکە بەڕێوە دەچێ. ئەوجا لە پاشەی بە ئەمر بەڕێوە دەچێ. زۆر مهمە ئەو مەوزوعە. ئێستا ئەوە لە لای من وا وازح بوو بابەتەکە جا نازانم بینەرانیش ئەگەر لە ڕێی بەرنامەکەی ئێمەش دەکرێت لە search ی بکەن لە شوێنی دیکەش بە دوای ئەو بابەتەدا بگەڕێن بێگومان مەسادری زۆر هەیە چونکە ئەوەی تەفسیلاتیشی دەدەینێ ئەگەر زانرا بینەر لەو مەوزوعەی زۆر جوان تێنەگەیشت ئەمەش بە خۆشمان ئەوە ئیمە نییە ئەو معلوماتە عەقلیمە نییە عەقلیمە وەها نییە هەموو معلوماتی کتێبی ئاسمانیەکانە ئەمە ڕاستە زۆر حەولم دا بەڵام مامۆستا تەدەبور و تەفەکور لە قورئان و لە کتێبە ئاسمانیەکانیش بە پێی کەسەکان دەگۆڕێ. دەگۆڕێ چونکە ئەوی ئێستا گەیشتە ئەو نەتیجەی عیلمی گەردوونە فیزیای کوانتەمە فیزیای نسبی عامە کیمیا قسەی هەیە لێی حەتا جارجار بایۆلۆجیا قسەی لێ هەیە بەڵام بەڕا داخوا ئەمە عیلمەکە گەلە مەحدودە فەوزایە مەسەن ئەمە ئاینشتاین و ستیڤن هۆکینگ و ستیڤن واینبێرگر ئەوانەمان پێ گەلە گەورەیە فەقیرانە کە دێتە سەر ئەو مەوزوعانە وەکو جاهیل قسە زانی مامۆستا یەکێک لەو شتانەش کە بەردەوام یانی وەک دەڵێی ترسەکم لێی هەیە لەناو بەرنامەکە ئەوەیە کە لەبەرئەوەی بابەتەکە ئاڵۆزە بە بەردەوام ترسی ئەوەم هەیە لە تەوەری خۆمان دەربچین شتێک باس بکەین حەقی خۆی پێ نەدەین. ڕاستە. لۆیە حەزم لێ بەردەوام لەسەر ئەو تەوەر و ڕێچکەی کە دیاریمان کردووە بابەتەکان هەڵوەستەی لەسەر بکەین، ئەگەر شتێک زانیمان دێتە ناو بابەتەکەی ئێمە و زەرورە حەقی پێ نادرێ دەکرێت تەوەرێکی تایبەتی لە بۆ ڕاستە. دیاری بکەین. ڕاستە بەڵام وەڵا مەوزوعەکە وەهایە شائیک ئەی پێ دەڵێن شائیک ڕاستە ڕێیەک نییە ئەمە پێ دابڕین مسەیتەر نییە. بەڵام هەوڵ دەدەین تا ئەندازەیەک بۆ بینەران ئاسانتر بگەنە مەبەستەکە ئێمەش باشتر لێی حاڵ بین و بتوانین بیگەیەنین هەڵوەستە لەسەر باشە. بەڵێ کەواتە مامۆستا ئەم پرسیارەکی دیکە دەکەم بەر لەوەی واز لە گەردوون بێنین شتێک هەیە کە باس لەوە دەکرێ هەرچی لە گەردوون هەیە لە ئاسمانەکان هەیە و هەرچی لەسەر زەوی هەیە بۆ خزمەتی ئینسان موسەخەر کراوە. دەمەوێت سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەم، ئەو موسەخەر بوونە بۆ ئینسان چۆنە؟ ئەستێرەیەک ڕەنگە بە ملیۆنان کیلۆمەتر لە ئێمەوە دوور بێ هەر لێشمان دیار نەبێ، کەچی لە خزمەتی ئێمە دروست کراوە، ئەو خزمەتە چۆنە؟ یەک دوو پرسیاری دیکەشم هەیە لەو بابەتە. زۆر باشە. پێشترێش لە فەلسەفە، لە عیلم، لە دین ئەو سوئالە سوئالی ئەساسیە. لە لەوەی کە لە دین مستەلح کە پێی دەگوترێت تەسخیر. بەڵێ. لە فەلسەفە پێی گوترایە غائی. وسخر لکم ما فی السماوات والارض جمیعا هەمووی لە خزمەتی ئینسانی مسەخەرە ئەوە ئایەتە قورئانیەکەی کە باس دەکات ئەو مسەخەر بوونە چۆنە و پێشم خۆشە لە ڕوانگەی فەلسەفیش لە ڕوانگەی کتوبەکانی دیکەش ئەگەر حەولێکی زۆر درا کە بە عەکسی ئەو ئایەتەی یان بە عەکسی ئەو بۆچوونەی کە بڵێن ئەو ئاسمانە چی جوانیە ئەسڵەن هەمووی زیادە. دوای دینە سەری. هەندێک پارچەی هەیە عەبەسیە. لە بۆ خۆی دروست کرایە. ئەوە هەموو تێڕوانینی هەندێک لە ئەوە کۆن فەلسەفەی کۆن زۆر قسەی لەسەر کرد. ئەو ئینسان دنیایە ئەسڵەن ئاخیر ئەوە ڕاسل هەمووی کۆ کردەوە کە گوتی وەڵام لە بۆم بەدەرکەوت کە ئەو گەردنە هەر بە سوتفە دروست بووە. ئەخر چکە تەسخیر و غائی لە عەکسی دروستبوونی سوتفەیە، عەکسی دروستبوونی بە عەبەسیە. یعنی چکە مەوزوعەکە گرنگە ئەگەر بڕچیش لێ هەڵوەستەی لەسەر بکەین. ئەگەر نەتوانین لەو بەرنامەی حەقی پێ بدەین ئەو بەرنامە دەکەمە دوو بەش. ئێستا دێینە سەری. بێ یەکێک فەڕەزیە ئەوە لە دەرێ گەردوون ڕاهاتە ناو گەردوون دەبینی ناو گەردوون هەمووی ئاگرە. هەمووی ئیندیماز نەوەوی و ئینشتار نەوەویە هەمووی بەرد و دار داری چێ سقوب سەودا سقوب سەودا یعنی با بڵێین هەنچی ئەو قەلەم جافەی بی ئەو عەردەی قوتەدا ئەو پێ دەگوترێ سقوب سەودایە یان هەیە نجوم نیوترۆنیە کە دێ بێتن بێت سەر عەردی دەبینی وا جێیەک ڕێگەی خرایە دەری بەهەشتا ئینسانی هەر سەری سوڕ دەبینی درێ چییە درێ لەو گەردونێ هاتم تێپەڕیم هەموو دنیا ئاگرە دنیا نەوەویە دنیا ئەوەیە هەمووی جەرد هەمووی دا بەردە هەمووی ئەوی ئەمە پێی دەڵێن مەڕمەڕ یان سەحرا دێ زۆر پێ عەجیبە دێ تووشی ئەوەی دەبی ئەجە لەوەیدا گرنگە کە چۆن لەناو ئەوەی ئەجا ئەمە هەتا ئەوانە نەبین ئەو معلوماتە نازانین وسخر لكم الأرض ذلولا فراشا یان یان پێی دەگوترێت جەنەتن نیعمەتە ظاهر و نیعمەتە هەتا ئەوها نەبینی نازانین ئەوە ئەمە بەس عەردی دەبینین دەن و ئایەتانە چ دەبێرێ و باسی ئەرضی ذلولا دەکات. پێمان وایە دنیا هەر ئەوەیە کە ئێمە تێیدا دەژین. چییە یعنی ئەخی کاکە هەموو بڕکانە دنیا ئەجە دوایە ئەستێرە خۆ بەش ئەوی ئەمە وەسفەکەیمە بە هاروشێتی دەسوڕێ کورە خۆ هەر بەس زەوی خۆمان ئەو سوڕانی ئێستا هەیە تۆزکم بەسرێت و زۆر باشە مامۆستا ئەوە خەریکە دیسان مامۆستا لە بابەتەکەمان دەچینە دەرێ و هەستیش دەکەم لەو بەرنامەی ناگەمە وەڵامی ئەو پرسیاری ڕاستی حەزەکەی لەبەرەوەی دەڵێن تایبەتی لە بۆ دابنێی؟ وەڵاهی ئێستا ئەو بەرنامەی کۆتایی پێ دەین چونکە ماوەکەی کۆتایی هاتووە و ئەو بابەتەش هەستم کرد زۆر ئاڵۆزە دەمەوێت لە بەرنامەی داهاتوو لە سەرەتاوە لەو مەوزوعەوە دەست پێ بکەین. دە باش دەست خۆش. بەڕێزان و خۆشەویستان بەو ئەندازەیە هاتینە کۆتایی ئەم بەرنامەیەمە پێمان خۆش بوو ڕاستی بگەینە حەقیقەتی بابەتەکە و کۆتایی پێ بێنین وەڵامەکەمان دەست کەوێ بەڵام هەستم کرد کاتی زۆر دەباتن بۆی پەلە پروزێ نەکەین لە بابەتەکە هەڵوەستەی لەسەر دەکەین تا بەرنامەیەکی دیکە ئەو کاتە ئینشاڵا لەگەر چەند تەوەرەیەکی دیکە بەیەکی دەبەستینەوە کە پەیوەستە بە ئەرز بۆی بەرچاومان ڕۆشنتر بێ. هەر شاد وڵات ئاوەدان خواتان لەگەڵ.